گەورە پاداشی باتەوە نزیکی 200 نەمامی زەیتونی پێداوین. ئێمەش وەک خەڵکی گەڕێکی مۆردانە و هەروەها ئەنجومەنی ئاشتی کۆکۆیی هەستاوین بە چاندنی و هەروەها بە پەرژینکردنی بۆ ئەوەی کە سەوزایەکی جوان بە منتیقەکە ببەخشێت. ئەمە خۆی باخچەیەکە، ئەمانەیە سەوزیکەین ئینشاڵڵا، بەڵکو لە داهاتوودا حکومەت ئەوێتی سەوزکە. بەڕاستی سەوزکردنی کوردستان پێویستە لەسەر هەموو تاکێک هەر کەسێک ئەگەر بۆ خۆی درەختێک بنێژێت پاش چەند ساڵێکی تر کوردستانێکی سەوز و جوانمان بۆ بەدەستێت. نابێت چاو لەوە بکەین کە ئەمڕۆ دەسەڵاتداران و حکومەت زۆر کەم تەرخەمن، نەک لە ئاست ژینگە، نەک لە ئاست سەوزایی، بەڵکو لە ئاست خەڵکەکە مرۆڤەکان. زۆر بێ هەستە، زۆر بێویژدانە لەوەی کە خەڵکی بەم دۆخە گەیاندووە، بەڵام ئێمە سەیری ئەوە ناکەین کە بڵێن حکومەتەکەمان چییە. ئێمە لە خۆمانەوە سیر دەکەین کە دەبێت خەم لە نیشتمانەکەمان بخۆین، خەم لە ناوچەکەمان.